لسروبندی نزیک بونوی بزوتنوی گوران و یکیتی نشتیمانی کردستان و واجو کردنی دوین ریکوتنی نیوانیان بلامندامی که جفاتی گشتی بزوتنوی گوران رخنی او دگرید که یکیتی وک پیویست پابن نابید بو ریکوتنانی که لگل گوران واجوی دکن و تایبت در باری ریکوتنی هر دولا با پیگنانی حکومتی خوجی سلیمانی و ادارکانی گرمیان و راپارین اندامکی جفاتی گشتی بزوتنوی گوران دجلید یکیتی بیگران و بو انجومنی پاریزگای سلیمانی آلو گور لپوستکان دکد چندین پوست کمافی گوران تا استار را دستی نکردون تا ایما پوستی تر من هیا پوستی برای بری گشتی من هیا بانومن برای بری گشتی پرورده گرمیان لسال 2014 و پشکی بزوتنوی گوران بوا بلام تا استا یکیتی نشمانی کرسان لو پوستی آلو گوری ناکا و پستی برابری ناحیه معنی برابرمون برابری ناحیه که من استیتی برات اداره گرمیان تا استای که تینش معنی کرسان او پستی پر کردو تو و رادستی بزوت نوی گورانی ناکا و جگل لوش لسر استی برابرات یکان جگری برابری گشتی بشکان لنو برابرات گشتی و برابرات یکان بزوت نوی گوران همولو پستانه بیا بشبو اندامی کی سرکردایتی کیتین اجتماعی کردستان دالت حزبەکەیان پابەندە بێت بەو ڕێککەوتنانی بۆ حکومەتی خۆجیەیی لەگەڵ بزوتنەوەی گۆڕان کردوویانە بەڵام ناشی شارێتەوە کە ڕەنگە ڕێککەوتنەکە وەک خۆی جێبەجێ نەکرابێت شتێکی وا گرنگ نەبێ کە بڵین لە شتی زۆر ئەوە ڕەنگە لە خاڵێکە لە نازام لە ناحەیەکە لە مدیریەتێکە لە شوێنێکە برادرانی گۆڕان شتێکیان هەبێ بەڵام وەکو بە شێوەیەکی عام ئەوەی کە بووە ئێمە لە مەسەلەی پارێزگاری سلێمانی لە مەسەلەی کۆمەڵێک بەڕێبەرایەتی گشتی لە قایمقامەکان لە مدیر ناحیەکان لە زۆربەی ئەو بابەتانە ئێمە ملتەزم بووینە بە ڕێککەوتنامەی خۆمانەوە بزوتنەوەی گۆڕان لە هەموو کۆبوونەوەکانی کە لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستان سازی کردووە بەردەوام بابەتی ئاڵوگۆڕکردن یاخود ڕادەستکردنی هەندێک پۆستی حکومەتی خۆجێیی سلێمانی باس کردووە یەکێتیش هەموو کات پابەندبوونی خۆی بۆ ڕێککەوتنەوە دووپات کردۆتەوە بەڵام تا ئێستا لە سەدا سەد جێبەجێ نەکراوە هاوژین جەمال کوردستان 24 سلێمانی